شوی مامەڵە کردنی لایەن و حزبەکان بە تایبەت حزبە کوردیەکان لەگەڵ ئەو پرسەدا هەڵوێست و کاردانەوەی جیاجیای لەلایەن هاوڵاتیانەوە لێکەوتۆتەوە. مامەسایەکی زانکۆی کەرکووک هەڵبژاردن بە مافێکی دەستوری و قانونی بۆ کەرکووکیەکان ناو دەبات و دەڵێت پێویستە ئەنجام بدرێت. هەروەک نوێنەرێکی کەرکووک لە ئەنجومەنی نوێنەران کە هاوکات ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستانە تأکید دەکاتەوە یەکێتی سوورە لەسەر ئەنجامدانی هەڵبژاردن لە کەرکووک. هەندێک لایەن بانگەشەی ئەوە دەکەن و دەڵێن با کەرکووچەکان خۆیان بڕیار لەسەر چارەنووسی خۆیان بدەن، بەڵام کاتێک پرۆژەیەک پێشنیار دەکرێت و سوودی بۆ دانیشتوانەکەی دەبێت، دەڵێن ئێوە بێدەنگ بن و ئێمە ئاتانکەینە قوربانی بیر و بۆچوونی تەسکی حزبایەتی، چونکە ئەوەی ئێوە بەباشی دەزانن لە بەرژەوەندی حزبەکەمان نییە، بۆیە ڕێگە نادەین پێشنیارەکانتان سەر بگرێت. نزیکترین نمونە بۆ ئەم قسانەش ڕێگریکردن و کۆسبخستنە بەردەمی تێپەڕاندنی قانونی هەڵبژاردنەکانە کە لە ماوەی ڕابردوودا چەند کەس و لایەنێک با پاساوی زۆراو زۆر ڕێگریان کرد کە خوێندنەوەی یەکەمی لە ئەنجومەنی نوێنەران بۆ بکرێت. ئەوەی پێویستە لەسەر نەتەوەی کورد یاخود لە کوردستانیەکان یا حزبەکانی کوردی لە کەرکووکە ئەبێ بە یەک هەڵوێست بن بەرامبەر هەڵبژاردن، ناوەکو کەرکووک بکەین بە قوربانی بۆچوونی حزبایەتی تەسک کە ئەو سیاسەتە پێڕەوکراوە لە ماوەی ڕابردوودا. هەڵبژاردن زۆر پێویستە بۆ خەڵکی کەرکووک و هەڵ نەبوونی هەڵبژاردن لە شاری کەرکووکدا پێچوانی هەموو دەستور و یاساکان و بنەمەکانی مرۆڤ و ئازادیە گشتیەکانە. کەرکووک نەکرێت بە قوربانی بۆچوونی حزبایەتی تەسێک هەروەکو چۆن عەرەبەکان بە بەردەوامی باسی پاراستنی فەڵەستین و ڕزگارکردنی فەڵەستین ئەکەن، بەڵام هەر یەکێک لەوان ئەم مەسەلەیە بۆ مەبەستی تایبەتی خۆی بەکاردێنێت. بۆیە پێویستە کورد ئستراتیجیەتێک دابڕێژێت کە سوود و بەرژەوەندی خەڵکی شاری کەرکووکی تیابێت. ئەندامێکی ئەنجومەنی نوێنەرانی عێراقش دەڵێت کەرکووچەکان هەڵبژاردنیان دەوێت، ئەوەش مافێکی دەستوری و یاساییە و دەبێت جێبەجێ بکرێت، بەڵام بەداخەوە هەندێک کەس و لایەن بۆ مزایدەی سیاسی و باپاسایی ئەوەی ئەو پرۆژە قانونی لە ئەنجومەنی نوێنەران پێشنیارکراوە تایبەتمەندی دەدات بە کەرکووک ڕێگری لە تێپەڕاندنی قانونەکە دەکرێت. لە کاتێکدا ئەو قسەی ڕاست نییە، بەڵکو قانونەکە گەرپەسەند بکرێت بۆ یەکدارە و تایبەتمەندیشی پێنادات. ئاڵاتاڵەبانی ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق لە سەرپشکی یەکێتی نیشتیمانی کوردستان ڕاشی گەیاند وەک یەکێتی نیشتیمانی کوردستان پێداگری لە بەڕێوەچوونی پرۆسەی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک دەکەن و ئۆباڵی ئەنجام نەدانی هەڵبژاردنیش لە ئەستۆی ئەو کەس و لایەنانەدایە کە ڕێگری لێ دەکەن. ئەمڕۆ خەڵک لە کەرکووک دەیەوێ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگا بکرێت، دەیەوێ ئەنجومەنە بگۆڕێ، ئەنجومەنێکی تازە بێ، بۆی دەسەڵاتی تەواوی هەبێ، خزمەتگوزاری پێشکەشا وەلەو ڕۆتینە نەجاتی بێت کە ئێستا تووشی بووە بەهۆی ئەنجام نەدانی هەڵبژاردنەوە. بەڵام بەداخە مەسەلەن ئەمڕۆ بۆ مزایدەی سیاسی فێرەکەی هەندێک لایەن ئەوێ هەڵبژاردن لە کەرکووک نەکرێ، بەڵام بە پاسداوی ئەوەی ئەم یاسایە تایبەتمەندی ئەدا نەخێر ئەم یاسایە بۆ یەک جارە و هەڵبژاردن تیاکرێ هیچ تایبەتمەندیێکی تیانیە بۆ کەرکووک. ئێمە هەوڵی خۆمانداوە وەکو یەکێتی ئەو هەڵبژاردنە لە کەرکووک بکرێت، بەڵام ئەگەر لایەنی تر هەن بەبەر بەرژەوەندی سیاسی نایانەوێت لە کەرکووک هەڵبژاردن بکرێت، ئەوە ئۆباڵی ئەنجام نەدانی هەڵبژاردن لە کەرکووک لە ئەستۆی ئەوانە و هەر لایەنێک ئەتوانێ ڕێگە چارە بدۆزێتەوە هەڵبژاردن لە کەرکووک بکرە بە یاسایی بەپێی دەستوور و بەپێی ئەو یاسانی کە هەیە ئێمە دەستخۆشی لێکەین. ئەندامانی کوردی کەرکووک لە ئەنجومەنی نوێنەرانی عێراق ئاشکراشی دەکەن هەر لایەنێک گەرەتوانێت بەپێی دەستوور و یاسا ڕێگە چارەیەک بدۆزێتەوە و پرۆژەیەکی دیکە پێشنیار بکات بۆ ئەنجامدانی هەڵبژاردن، ئەوا دەستخۆشی لێ دەکەن. بەڵام کە ناتوانن ئەوە بکەن، بۆچی ڕێگری لە تێپەڕاندنی ئەو قانونەی ئێستا ئەکەن؟ هەڵکەوت ئازیز، کەناڵی ئاسمانی، کەرکووک. زمان یەکێکە لە پایەکانی کلتوری هەر نەتەوەیەک و هۆکارێکە بۆ بەزیندوهێشتنەوەی ئەو نەتەوەیە و کلتور و فەرهەنگ